سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکان، ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. ئەمجارەش داپیرە هاتۆتەوە بۆ لای ئێوە، میوانە لە ماڵەکانتان بۆ پێشکەشکردنی چیرۆکێکی نوێ. وەک هەموو کاتێک کۆمەڵێک مناڵی جوان لە لای من ئەمڕۆ میوانن، ئێستا ئەیان ناسێنین بزانین ئەم مناڵە جوانانەی کە میوانی منن کێن. بەخێر بێن. ئای زۆر باشە، زۆر دڵخۆشم کە ئەتان بینم. ئینجا من کەستان ناناسم، ئەبێ یەک بە یەک بزانم ناوتان چییە. جا لەم گوڵە جوانەوە دەست پێەکەم. باشە ئادی بزانی ئەم کچە جوانەمان ناوی چییە؟ بێری. بێری گیان، بێری گیان تۆ تەمەنت چەنە؟ 8 ساڵ. 8 ساڵی، زۆر باشە. تۆ زانی ناوەکە مانای چییە؟ بێری واتە شوان. باشە هەروەکو ئەها ئەزای خۆشوان چێوە نیە؟ زۆر باشە، بە خاتونەکان ئەڵێن بێری بەڵام بە کوڕەکان ئەڵێن شوان. زۆر باشە، بزانین هاوڕێکەی کەو ناوی چییە؟ مایکەکەی بەرێ. من ناوم محەممەدە. کاکە محەممەد، کاکە محەممەد تۆ تەمەنە چەنە؟ 9 ساڵ. ئەی باشە، کاتە خوێنکاری پۆلی چەنی؟ سێ. ئەی ئافەرین، لە گەڵ خوێندنەکانتا چۆنی؟ باشم. زۆر باشە، ئینجا بزانین ئەم کچە جوانەمان ناوی چییە؟ بە جلی وەرزشیشەوە هاتۆ، چەند جوانە. لە ماڵە وەرزشەکەی؟ ناوەڵا. دەی زۆر باشە، ئینجا با بزانم ناوی چییە؟ هاڤین. هاڤین، ناوێکی چەند خۆشە. زۆر باشە هاڤین، تۆ ڕۆژانە هیچ وەرزش ناکەی؟ ئەی هەست ناکەی وەرزش بەسوود بێ؟ بێگومان بەسوودەوانە. کەواتە جلی وەرزشیشە لە بەرە هەر زۆر جوانە ئەگەر وەرزشەکەشی لەگەڵا بکەی. لە پۆلی چەنی هاڤین؟ سێ. ئەی باشە، ئەمڕۆ هەستە چۆنە کە ئێستا هاتووی بۆ لای من و گوێ لە چیرۆکەکانی منەگری؟ خۆشە. زۆر باشە، ئادی بزانین ئەم کوڕە جوانە ناوی چییە؟ لاوی. لاوی، کاکە لاوی تۆ شەر وەکو هاوڕێکانە لە پۆلی سێ وایە؟ بەڵێ. زۆر باشە، ئەی پێم بڵێ لەگەڵ خوێندنا چۆنی؟ باش. زیرەکی؟ بەڵێ. لە وەرزی یەکەما دەرچوون؟ بەڵێ. ئەی ئافەرین، سەرکەوتوو بی. زۆر باشە، دی بزانم ئەم گوڵە جوانە ناوی چییە؟ لانی. لانی، ئەوە خوشک و برانێوە؟ نا. ئەی بۆ ناوەکانتان نزیک بوو لە یەکەوە. زۆر باشە لانی گیان، ئەی تۆ تەمەنە 9 ساڵە و لە پۆلیسەی وایە؟ زۆر باشە، ئەی تۆ لە ڕۆژانەیە بێجگە لە خوێندن چیتر ئەەکەی لە ماڵەوە؟ بێجگە لە سەعیکردن یارمەتی دایکتەی بۆ ئیش و کار؟ بەڵێ. ئەی ئافەرین، یاریشەکەی لەگەڵ هاوڕێکانە وایە؟ بەڵێ. زۆر باشە، ئادی بزانین ئەم کوڕە جوانەمان ناوی چییە؟ ناوم پێشینە. پێشین، پێشین گیان مایکەکە تۆزە نزیکەرەوە با گوێم لەو بێ. زۆر باشە پێشین گیان، تۆ لەگەڵ خوێندنا چۆنی؟ باشم. ئەی زۆر باشە، ئەی پرسیارێکی کە تۆ قەت گوێ لە چیرۆکە گری؟ بەڵێ. ئەی ئافەرین، زۆر باشە، کەواتە کەسی کە هەبووە چیرۆکە بۆ بخوێنێتەوە؟ بەڵێ. زۆر باشە، ئینجا بزانین ئەو هاوڕێ جوانەی کەو ناوی چییە؟ بەخێر بێی. سپاس. ناوت چییە؟ ئێلا. ئێلا؟ بەڵێ. گیان ئێلا گیان بەخێر بێی. ئێلا گیان تۆش تەمەن درێژ بی، ئەزانم زیرەکی لە خوێندنا، بەڵام پێم بڵێ ئەمڕۆ هەست بە چیەکەی کە لێرە ئامادەیت؟ هەست بە دڵخۆشیەکە. ئەی هەمیشە دڵخۆش بی گوڵەکەم، یاخوا بەخێر بێن، منیش زۆر دڵخۆشم. منیش ئەمڕۆ چیرۆکێکی زۆر خۆشتان بۆ گێڕمەوە کە هیوادارم زۆر زۆر چێژی لێ ببینن، لە هەمان کاتیشا سوودی لێ ببینن. جا ئەتوانی مایکەکە دانیت و منیش چیرۆکەکەتان بۆ بگێڕمەوە. ئامادەن گوێی لێ بگرن؟ زۆر باشە. چیرۆکی ئەمڕۆمان لە ژێر ناونیشانی بەخشینە دڵسۆزانەکەی تۆم. تۆم کوڕێکی زۆر ژیر و عاقڵ بوو. ڕۆژێکیان دایکی هەر بانگیە کرد و هاواریە کرد تۆم، تۆم کوڕەکەم. بەڵام هیچ وەڵامێکی دەست نەکەوت. کەس نەبوو وەڵامی باتەوە. بۆیە زۆر نیگەران بوو، بە خێرایی ڕۆیشت بۆ ژوورەکەی تۆم. کاتێک بینی تۆم سەرقاڵی ئەرکی ماڵەوە بوو. لە ناو کتێبەکانیا نوقم بووبوو، خەریکی وانە خوێندن بوو. دایکیشی وتی تۆم بۆچی وەڵامی منە نەیایەوە؟ ئەزانی من زۆر نیگەرانی تۆ بووم، ترسام شتێکت بەسەر هاتبێ. ئەویش وەڵامی یایەوە وتی ببورە دایکە گیان، من خەریکی ئەرکی ماڵەوە بووم جێبەجێمەکرد بۆیە وەڵامم نەیایتەوە. دایکیشی وتی ئەوە کارێکی زۆر باشە کە سەرقاڵی ئەرکەکانی ترتی یا سەرقاڵی هەر شتێک بی، بەڵام زۆر گرنگە هەمیشە چاوەکانت و گوێیەکانت کراوە بن بۆ ئەوەی ئەگەر کەسێک بانگی کرد یان پێویستی پێو بوو ئاگاو لێی بێ. باوکی تۆم وتی ئەوە ئێوە لە کوێن بۆ کەستان دیار نین؟ من زۆرم برسییە. تازە گەڕابەوە بۆ ماڵەوە. وتی خێراکەن دەی با نانی ئێوارە بخۆین. تۆم وتی بەسەر چاو باوکە گیان. پێنج خولەکی تر یەم و لەگەڵتان دانیشم و نانەخۆین. باوکی وتی ئەی باشە ئێستا بۆ کوێ ئەڕۆی؟ تۆمیش وتی ئێستا کاتی ئەوەیە ڕێی نانی ئێوارە بخوا. ئەگەر ئێمە زۆرمان برسی بێت بیهێنەرە پێش چاوی خۆت ئەبێ ئەو چەنی برسی بێ. ڕێی سەگە بچووکەکەی تۆم بوو. باوکی تۆم بەرەو ڕووی تۆم ڕۆیشت و دەستی هێنا بە پشتی و بەسەری کوڕەکەیا تی کوڕەکەم بەڕاستی من شانازی و پێوە ئەکەم. دەی نانی بەرێ با ئەویش برسی نەبێت و نانەکەی بخوا ئێمە چاوەڕێتەکەین هەتا نان ئەیی بەڕێی. تۆم وتی زۆر سوپاس باوکە گیان. ئیتر بە خێرایی قاپەکەی ڕێی هێنا و پاشان هەندێک خواردن و شیری بۆ تێکرد و دایک و باوکی سەیری کوڕە بچکۆلانەکەیان ئەکرد و زەردەخەنەیەکیان کرد. بۆ ڕۆژی دواتر تۆم داوای لە دایکی کرد وتی دایە ئەتوانم هەندێک کات لەگەڵ هاوڕێکانما لە پارکەکە بەسەر بەرم؟ دایکیشی کە لە ژووری کارکردنەکەی سەرقاڵی کارکردن بوو سەرێکی بۆ ڕاوەشان بە مانای ئەوەی کە قایل بووە و ئەڵێ قەیناکە بڕۆ یاری بکە. تۆم وتی زۆر سوپاس دایکە گیان خەمە نەبێ زوو ئەگەڕێمەوە بۆ ماڵەوە. پاشان بە خێرایی ڕای کردە دەرەوە و تا لەگەڵ هاوڕێکانی بڕوا بۆ یاریکردن. کاتێک تۆم تا کاتژمێر حەوتی ئێوارە نەگەڕایەوە بۆ ماڵەوە چونکە بە دایکی وتبوو زووە گەڕێمەوە دایکی زۆر نیگەران بوو چونکە تۆم هەرگیز تا درەنگ لە ماڵەوە نەبووە هەمیشە زوو گەڕاوەتەوە بەپەلە دەستی کرد بە پەیوەندیکردن بە هاوڕێکانی تۆمەوە بەڵام هیچ کەسێک پێناچوو بزانێت کە تۆم لەکوێیە بۆیە دایکی زۆر خەمی بوو. لە ناوەڕاستی هەموو ئەمانەشا دایکی تۆم تێبینی نەکرد کاتێک ڕێی ڕای کردە دەرەوەی ژوورەکە نەیزانی کە سەگە بچووکەکە بۆچی ڕای کردۆتە دەرەوە هەستی پێ نەکردبوو تەنیا کاتێک کە ڕێی گەڕایەوە ژوورەوە بینی بە قوڕ و پیسی داپۆشراوە پاشان ڕێی دەستی کرد بە ڕاکێشانی کراسەکەی دایکی تۆم بە دەمی کراسەکەی گرتبوو ئەیویست ڕایکێشێ و بیباتە دەرەوە. دایکی تۆم بە دەم سڕینی فرمێسکەکانیەوە وتی چییە ڕێی؟ بەڵام ڕێی هیچ کۆڵی نەیا و بەردەوام بوو لەسەر ڕاکێشانی کراسەکەی تا دایکی تۆم بە ناچاری دوای کەو بۆ ئەوەی بزانێت چی ڕوویاوە. دواتر ڕێی بە خێراییەکی زۆر ڕای کرد بەرەو ئەو زەویەی کە تازە دەستیان کردبوو بە بنیادنانی خانوو تیایە، واتە زەویەکی بەتاڵی لێ بوو خەریکی خانوو دروستکردن بوون تیایە. دایکی تۆمیش بە دوایا ڕای کرد. کاتێک ڕێی لە نزیک چاڵێکی قوڵا وەستا، دایکی تۆم سەرکەوت و سەیری ناو چاڵەکەی کرد بزانێ چی تیایە. کاتێک کە سەیرەکا کێی بینی؟ تۆمی بینی وتی ئۆی خوایە گیان ئەو تۆ چۆن کەوتویتەتە ئەوێەوە ئازیزەکەم ئازار و شتە پێگەیشتووە تۆمیش وتی دایکە قاچەکانم ئازاریان هەیە بەڵام شتێکی خراپ نییە و مەترسە ئیتر چرکەیەک بۆستا ئێستا منیش ئەتوانم بێمە دەرەوە دایکیشی وتی خەمە نەبێ من ئێستا ئەگەڕێمەوە ئەو بۆیە وای ئەوت بۆی دایکی نەترسێ دایکی تۆم ئەمەی وت و ڕایکرد بەرەو ماڵەوە بۆ ئەوەی کە گوروسێک بێنێ لەگەڵ خۆی تا تۆم لە چاڵەکەیا دەرکا. ئیتر لەو کاتەیا تۆم بەسەرهاتەکەی بۆ هاوڕێیەکی گێڕایەوە. لەو کاتەشا هاوڕێکەی بەرەو پارکەکە ئەڕۆی کاتێک کۆمەڵێک کوڕ بە پاسکیلەوە بەرەو ڕووی ئەچوون. ئەویش دواوبەدوا گەڕایەوە دواتر کەوتە ناو چاڵێکەوە. زۆری هاوار کردبوو هاوڕێکەی، بەڵام لەو کاتەیا هیچ کەسێک گوێی لە دەنگی نەبوو تەنیا هاوڕێ کۆنە بەوەفاکەی نەبێ کە ئەویش کێ بوو؟ تۆم بوو، ئیتر بەو هۆکارە تۆم هاوکاری هاوڕێکەی کرد و لە چاڵەکە هێنایە دەرەوە بۆ ئەوەی کە جارێکی تر تووشی ئەو ڕووداوە نەبێتەوە، ئەویش چیرۆکەکەی خۆی بۆ گێڕایەوە وتی تکایە هەمیشە ئاگادار بە بزانە چۆن هەڵسوکەوتەکەی. کەواتە مەرج نییە ئەوەی کە فێری میهرەبانیمانەکات هەموو کاتێک مرۆڤێکی باش بێ، بەڵام هەمیشە مرۆڤە بەوەفاکان لە چواردەورمان ئەمێننەوە حەتا ئەگەر دووریش بن ڕۆژێک یەت. کە ئێمە هەست بە وەفاکانیان ئەکەین و لە کێشەیەک و لە تەنگانەیەکا هاوکارمانە بن و ڕزگارمانەکەن. لێرەیا چیرۆکەکەی تۆم کۆتایی هات، بەڵام لەگەڵ گێڕانەوەی چیرۆکەکەیا کارەساتەکە ڕووییا چی بوو؟ هاوڕێیەکیشی هەمان شتی بەسەر هات، بەڵام باش بوو لەو کاتەیا تۆمی لەگەڵ بوو بۆ ئەوەی کە ڕزگاری کا. ئنجا بزانم چۆن بوو چیرۆکەکە بەلاتانەوە خۆش بوو؟ زۆر باشە. باشە ئنجا ئێستا ئەمەوێ پرسیارتان لێ بکەم بزانم تا ئێستا ئێوە کە چوونەتە دەرەوە کاتێک بە دایکتان ئەڵێن یان بە باوکتان ئەڵێن ئەچینە دەرەوە مۆڵەتتان ئەیەن لە کاتی خۆیان ئەگەڕێنەوە یان تاخیرە بن درەنگ ئەگەڕێنەوە؟ باشە مایکەکە یەکێکتان بگرە بەدەستێ بۆی بزانم کێ وەڵامی پرسیارەکانم ئەیاتەوە. ئای باشە ئەدی مایکەکە بە بم با قسەی لەگەڵاکەم. هاڤین وانە؟ باشە هاڤین گیان ئەزانی دایکە بۆچی ناهێڵێ بڕۆیتە دەرەوە؟ لەبەر ئەوەی دایکە زۆر خەمی تۆیەتی ئەڵێ با کچەکەم تووشی کێشەیەک نەبێت و جا بە تایبەتی ئێستاش کە کاتی خوێندنە ئەوێ سەرقاڵی وانەکانە بی وایە زۆر باشە کەواتە پێویستە چی بکەیتەوە گوێبیستی دایکە بیت و گوێڕایەڵیش بی باشە باشە ئەدی بزانم کێ لە ئێوە ئاوە ڕۆژێک کەوتۆتە ناو چاڵێکەوە یان شتێکی بەسەر هاتەوە و کەسێک یا هاوڕێیەک یان دایک و باوکی یارمەتیان ناو فریای کەوتن کەستان ئەو شتانتان بەسەر هاتووە؟ زۆر باشە کەواتە ئافەرین ئێوە هەمیشە ئاگاداری خۆتانن ناهێڵن تووشی کۆمەڵێک گرفت ببن لەبەرەوەی گوێڕایەڵی دایک و باوکتانە بن زۆر باشە کێ لە ئێوە زۆر زۆر هاوڕێکانی خۆش ئەوێت و ئامادەیە کە ئەگەر کێشەیەکیان هەبێ یارمەتی بە ئافەرین باش ئادی مایکەکە بە بە محەممەد محەممەد ئەگەر ئێستا هاوڕێکی تۆ لە شوێنێکە بکەوێت قاچی ئازاری پێ بگاو لەو کاتەیە تۆ زۆر پەلەو بێ بتێ بڕۆی بۆ ئیشێک بەڵام چاو بە هاوڕێکەتەکەی لەو کاتەیە چیەکەی؟ ئەچم یارمەتی هاوڕێکە بێ. ئەی ئافەرین کەواتە هەم ئیشەکەت گرنگە بەڵام لەو کاتەیە سەلامەتی کەسێکیش یا هاوڕێکی ئەزیزیشت زۆر گرنگە ئەی ئێوە هیچ پرسیارێکتان هەیە لە منی بکەن؟ زۆر باشە چیرۆکەکەشتان بەلاوە خۆش بووایە؟ دەی زۆر باشە کەواتە ئێمە بەدەر لەوەی کە من چیرۆک بۆ ئێوە خوێنمەوە مناڵ پارێزی کوردستان هەمیشە دیاری بۆ مناڵە چاوگەشەکان ئامادە کردو کە گۆڤاری پەپولەیە کۆمەڵێک بابەتی بەسوود و چیرۆک و هۆنراوەی جوانی تیا ئێوەش ئەتوان بیخوێننەوە سوودی لێ ببینن و ئەشتوانن هەم بۆ هاوڕێکانتان یان بۆ خوشک و برا بچووکەکانتان کە خوێنەواریان نیە و لە ماڵەوەن چیرۆکیان بۆ بخوێنەوە جا بزانم کێ لە ئێوە یەت ئەو چیرۆکانە با بە هاوڕێکانی دەی وەرە گوڵەکەم ئافەرین. مناڵە ئازیز و خۆشەویستەکان چیرۆکی ئەمجارەی داپیرە کۆتایی پێهات هەتا جارێکی تر و بەرنامەیەکی نوێی ماوەی مناڵان بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.